زۆرن ئەو کەسانەی کاری دەستی دەکەن بەڵام کەمن وەک سەوزەخان. با من پێتان بڵێم بۆ. سەوزەخان ئافرەتێکی بەساڵاچووە کە چاوەکانی لەدەست داوە بەڵام هەرچیەکت دەوێ ئەو بەدەست و پەنجەکانی بۆ دروست دەکا. ئێستا من دەچمە لای بۆ ئەوەی کە زیاتر قسە لەسەر بابەتەکە بکەین. دا سەوزە سڵاوت لێ بێ. عەلەیکە سەلام بەخێر بێ بەسەر چاو. باشە پێم بڵێ چەند سارە خەریکی ئەو کارەی؟ وەڵای ئەم کاری دەستیە ئەمە بڵێن ئەم جانتا و جێگە کلێنس و جێگە چکلێ دۆمانە تقریبا ساڵێکە. ساڵێکە باشە بەر لەوە چ کارێکی دیکەت دەکرد تۆ؟ پێش ئەوسا وەڵا کاری دەستی مەکرد گوڵچنین بە زەنگیانە خەیاتی مەکرد ئەگەر مەکینە یعنی تێک بچوە سەقەت بواە مەکینەی هەر کەسێ ناسیاو بواە هەچ کەسێک بواە خۆم چاکمە کرد وەستایی وەستایشم لە دەست دێ وەستایی زۆپە زۆر شت ئیش ئەەکەم زۆر باشە باشە چۆن ئەو کارانە دەکەی بۆچی لە ماڵۆ دانانیشی یان بۆچی هاتووی مەسەن تۆ لە سلێمانی و بۆ هاتووی بۆ هەولێر ئیش بکەی وەڵای هاتم بۆ هەولێر حەزەکەم بە شەرت دابنیشێت دەستەوستان بێ بەکار هیچ نایە ئینسان ئەگەر ئیش بکە هەم بۆ بێ بێتاقەتی خۆم و ئەو هەم پێ خۆشە لە ماڵەوە دانیشم چی بکەم باشە داشی بێتاقەتە بی باشم کارە قورس نییە بۆ تو زەحمەت نییە نا ناوەڵا بەلامەوە زۆر زۆر ئاسانە زۆر خۆشە باشە دروستکردنی هەر یەکێک لەمانە چەند کات پێویستە وەڵا چونکە من لە ماڵەوە مناڵمانەیە کچەکەم مناڵیە خەریک ئەوانە بم و هەر ئەوە نییە میوانداری ئەەکەم و یعنی بۆ ماڵ خزمەچم بۆ یعنی زۆر ئەوە نییە بڵێم دانیشم لەسەری مستەمڕ هەر لەسەری ئیشکەم لەسەری ئیش ناکەم وەکتری ئەگەر لەسەری ئیش بکەی ئیش ماڵەوەش بکەی بە دوو ڕۆژ دانێ و ئەمە تەواوەکەی دانێ جانتایەک تەواوەکەی ئەمە بە دوو ڕۆژ تەواوە بێ. باشە جیا لەوانە لە سلێمانی شوێنت هەیە یان هەر لە ماڵەوە ئیش دەکەی ئەو کەسانێک ئەو شتانیان بوێت چۆن بتوانن پەیوەندی بە جەنابتەوە بکەن ڕێکخراومانەیە ڕێکخراوی ڕۆشنایی دڵ بۆ خزمەت مامۆستا عوسمانمانەیە سوپاسیەکەم ئەو ئەو ئەرکەی خستۆتە سەرشان خۆی و هەموو لە ڕێکخراوە زۆرین هەر من نیم نابیستمان لەگەڵایە نابینین یعنی زۆر چاو ساغمان لەگەڵا باشە باشە ئەو شتانێک کە دروستی دەکەی و دەی فرۆشیتەوە خەڵکی شتەکانتیان بەدڵی ڕێک وەک ئەو وەک ئەو شتێکە خۆیان داوان زۆر زۆر بەدڵیانە زۆرش ئەروەڵا زۆر بەدڵیانە یعنی وەکەوە دەردەچێت کە داوایان کردووە بەڵێ ئێستا تا تەماشای کە ئەوانە گشتی من من و نابینای کە و نابیست و دروستمان کردووە.